یعنی ئەگەر تۆ دەزنێژ ش گۆرەویت لە پابوو باشتر وایە گۆرەوی داە کەری مەسخی لەسەرکەیت بەڵام بەمەرجە بەر لەوەی مەح لەس گۆرەوەکە بکەیت بە دەست نوێژەوە گۆرەوەکەت کرد بێتە پات بە دەزنێژەوە گۆرەویت کرد بێتە پێت. ئەمما بەبێ دەست نوێژ گۆرەویت کرد ببێ بتێ مسحی لەسەرکەی نابێت ئەو نێژێت بەتاڵە، مەحەکەت بەتاڵە کەواتەمەرجە. تەوێت مەسەح لەسەر گۆرەویکەیت ئەبێت دەستێ ژەڵ بگری ئەوجا گۆرەوەکەت کرد یای بۆ نموە بۆ نێژی مەغرریب دەزنێ شتەەڵگت گۆرەویت کردە پات بانگ ئیشاییدا ئەتەوێت دەستێ ژەڵ بگری دەستێژە ش گەێشتە پێیکانت ئەتەوێت دایکنی بۆی پات بشۆی یان مەسحەکەی لەسەر گۆرەوەکانت کامی باشترە مەسحەکە بکەی باشە دای مەکەە. بەڵام کەزانیت پێت پەتییە باشتر وایە بیشۆیت. نەک بڵیوەڵام ڕۆم گۆرەوییەکە من جا مەسکەم لەسەرری، بۆیە فەرمووی ئینشا.کەواتە ئەگەر پێت ڕۆوت بوو بیشۆی باشترە. ئەگەر گۆرەویت لە پێ بوو بەدەزن نوێژەوە مەسحی لەسەرکەی باشترە. مەحی لەسەرکەی باشترە، بەڵگەمان چیە؟ پێڕەمەری خواسەڵەناوانی وەسەلم حەدیسەکە. يشير الصحابة كان فرمي لخزمتي في غمر إخوام صلى الله عليه وسلم دزنو يجي القرد ناي مغيري كري شعببو دفرمي خفي لبابو في غمر صلى الله عليه وسلم ويستم خفا كان إذا كان نبؤي باي بشوات في غمر إخوام صلى الله عليه وسلم فرمي دعهما وازل بنا فإني أدخلتهما طاهرتين چون كان من بدزنو يجي كم قرد فيهم بدزنو قفكم كدا فين <applause> بويا عصايو في غمر خاصة صلّم